خەریکە وەرزی زستان تەواو دەبێت هێشتان حکوومەتی هەرێمی کوردستان نەوتی سپی بەسەر هاوڵاتیانی سەنتەری قەزای بەردڕەشدا بەژنە کردووە. هاوڵاتیانی ئەم قەزایەش داوا دەکەن نەوتی سپی بەسەریاندا بەش بکرێت. تا ئێستا نەفتماوە نەگرتووە سەبارەت بە گازی سپی ئەو تەواو زستان خلاص پاز ڕۆژ ماگەڵە و پاز ڕۆژە هینیان بەرمە بینەگەنە پێویستیمان پێی ئیتر بەهارە و هاوینە و هەتا ساڵی پێشخوا کەریمە دەمرین دەمینین. لە ئێستادا نرخی یەک لتری نەوتی سپی لە وێزگەکان و شوێنەی بازرگانیەکان بە 850 دینارە، نرخی یەک بەرمیل نەوتی سپیش بە 170,000 دینارە، بەشەشی زۆر لە خەڵکی قەزای بەردەڕەش هەژارن توانای کڕینی بەرمیلی نەوتیان نییە. تا ئێستا نەوت ماوەڵ نەگرتووە، داواکاریشمان ئەوەی جارێنێت چکە تەواو زستان خلاص بوو با ساڵی دابێتن پێش ئەوەی زستان بێت تەوزیع بکرێتن، با بڵێن پاییزان تەوزیع بکرێ باشترە، و ئەو ساڵیش ئێستا بێتیش هیچ ئیستیفادە ئێمەی تێدانی. تاکو ئێستا هیچ وادەیەک دیاری نەکراوە کە حکوومەت نەوت بەسەر هاوڵاتیانی سەنتەری بەردەڕەشدا بەش بکات، بەڵام بڕیار دراوە هەر کات نەوت دابەش بکرێت بە 90,000 دینار بە هاوڵاتیان بفرۆشێت. داواکارم لە حکوومەتی هەرێمی کوردستان هەر بە 55,000 وەلکی خەلکانی گوندەکان بۆ ناو شاریش وەزعکەن و لە ساڵانی داهاتوو ئینشاڵا زووتر وەزعیکەن بۆ هەموو جێگایەکە. حکوومەتی هەرێمی کوردستان لە مانگی 11 ساڵی پارەوە دەستی کردووە بە دابەشکردنی نەوت بەسەر هاوڵاتیان لە بەشێک لە ناوچەکانی سنووری پارێزگای دهۆک نەوتیان وەرگرتووە، و لە هەندێک ناوچەش تا ئێستا نەوتیان وەرنەگرتووە. تا ئێستا نازانرێت کەی نەوتی سپی دەگاتە لای هاوڵاتیانی بەردەڕاش. محەممەد جەلیل، کەناڵی بادینان، بەردەڕاش.